هاوڕێیانی عزیز، ئەم کاتتان باش، سڵاوتان لێبێ. هیوادارم زۆر باش بن. هیوادارم ئەو ماوەیەی سوودێکی باشتان وەرگرت بێ لە خوێندنەوە و دیراسە و عیلم و معرفەتدا. هاوڕێیانی عزیز، ئەو سیمیستەرە، سیمیستەری دووەم بەیەکەوە دەبین، وانەی لێکچەری لاب ئینسترومنت دەڵێینەوە. لاب ئینسترومنت تۆ ئادام خوێندکارێکی لە بەشی مێدیکاڵ، تۆ پێویستە یەک بە یەک جیازەکان بناسی، پێویستە یەک بە یەک معلومات دەبێت لەسەر جیازەکان، چۆن بەکاردەهێنرێن، لەکوێ دروست دەکرێن، کام شەریکەی زۆر باشە. چونکو تۆ ئادام هاتووی مێدیکاڵ لابەوە، دەبێ بزانی تۆ لاب بەشێکی دانەبراوە لە ژیانی تۆدا، بەشێکی دانە، بەشێکی سەرەکیە لە ژیانی تۆدا. پێویستە بەردەوام دەست و پەنجە نەرم بکەیت لەگەڵ جیازەکان، بەردەوام شەنوکەوی معلومات بکەیت، بەردەوام خۆت ڕابێنی ڕۆژ بە ڕۆژ، زیاتر ئەزموون بخەیت سەر ژیانی خۆت، تەکنیکان جوانتر فێربی. ینی تۆ وادام لە لابدا دەبێت تۆ بزانی سەلامەتی لاب چۆنە، جگە لەوەی دەزانی جیازەکە چۆنن، چین لەکوێ هاتوون، دەبێت بزانی سەلامەتی لاب چییە، دەبێت بزانی چۆ چۆن لە لاب ڕیلاکس دەبی. زۆر هینی زۆر ینی ئەوانەی کە لە لاب دەهەن پۆخەڵن تۆ نابێ وابی، بۆنم منت کابرا ئیش دەکات لەوێ لابی خۆیەتی، لاب ماڵی سەرەکی خۆیەتی، تەماشا دەکەی، مودی خۆش نیە، جەوی خۆشن لێدا بۆ لەبەرەوەی بەردەوام جارێک کەڵچەرەکان هێردەر نێنەوە لە ئینکوبەیتەرەکە، کە ئینکوبەیتەر دەکەیەوە بەردەوام گازێک دەردەسێ، ئەو گازە ینی جەوت دەکوژێ، ناهێڵی ئیشکەی. بۆیە پێویستە بەخەم ئەو شتانەوە بی، تۆ ئادام ماڵەکەت لە لابدایە، پێویستە وەکو چاوت بیپارێزی، پێویستە زۆر جوان خەمی هەڵبگری، حتا بزانی دیزینی لابەکەت چۆنە، دەبێ معلومات دەبێ لەسەرەوەش. بۆ منە دیزانی لاب دیزینێکی سێرکل بێ، بۆ خۆت جوانتر بخوێنەوە، دیزینێکی سێرکل بێ، مەخسەلە و یان دەستشۆرەکەت لە سەرەتای دەرچووندا بێ، یان لە تەنیشت دەرگاکە بێ، بۆی لە ئاخر شت دەست بەهیشتی کە نەکەی و تۆ دەست پاک دەکەیەوە و دەڕوێ دەرەوە. ئینکوبەیتەرەکەت لە شوێنێک بێ کە هەوای ینی لە پەنجەرە و لە دەرگاکە دوور بێ، لە زاویەک بێ هەوای پێ نەکەوێ، لەبەرەوەی ئینکوبەیتەر بەردەوام پلەیەکی گەرمی و جێگەیری خۆی هەیە بۆ ئینکوبەیشنی ئەو بەکتریا و ڤایرە، ئەو بەکتریا و کە ڕووی کە تێدایەتی. یان زۆر جارکە موددەی ئینکوبەیشنەکەی تەواو بوو، دەریکەوە بیخە سەلاجەکەتەوە، ڕفرێجەرەکەی تەکەدەوە، بۆ ئەوەی چی؟ بۆ ئەوەی تەواو ئەو مایکرۆ ئۆرگانیزمە هیچ گەشە نەکا و غاز گاز بۆ تۆ دروست نەکا و ببێتە هۆی مەترسییان ژارایی بوونی لابەکات. هەروەها دەبێ بە شێوەیەکی زۆر دەقیق ئیشوکاری فەنجابکەی بۆی کۆنتامینێشن دەبێ. اینجا مەفروزە لە لابەکەتدا دووشەکە بێ، یان حەمامێکە بووی کە تۆ زۆر جار لە ئەسنای تێکچوونی ئامێرەکە دیان ڕژانی وێچێک لە پتری دیشەکانت بوو هەیە بەرتۆ بکەوێ، ئەگەر دووشەکە بێ لەوەی کە دڵنیا دەبی لەوەی خاوێن بوویەوە، یان بەنزی بێرنەر و بتڵێکی حەریقی لێ بێ، کە تۆ بەنزی بێرنەر لێ مەفروزە واداماگری لێ مەفروزە بتڵێک حەریقیشی لێ بێ. اینجا ئامێرەکان یەک بێک بناسی، بزانی لە شوێیاندا دنەی چۆن ئیش دەکەن، لە کوێوە هاتوون، مەفروزە ئەوانە هەموو بزانی. ئیشەڵا لەم دەرسی لاب ئینسترومنتیدا زۆر بە جوانی باسی یەکە بە یەکە ئامێرەکان دەکەین. باشە، لابراتۆری ئینسترومنت is a general term for all kinds of instrument and other tools needed for operation in various laboratory sciences and analysis. لابراتوری ئینسترومنت تەرمێکی گشتگیرە یان چەمکێکی گشتگیرە بەکاردەهێنرێت بۆ هەموو جۆرەکانی ئینسترومنت ئیکوپمنت
لەگەڵ تووڵەکانیان بۆ هەموو جۆرەکانی جیاز و کەلوبەلەکانیان فار ئۆپەرشنس بۆ هەموو ئەمەلیەکان باشە ئین ڤاریۆس لەبۆرۆتری بۆ هەموو جۆرەکانی بۆ ئەنواعی لابەکان تێنسسس ئەند ئەنەلایسسس دروستکراوەکان و لەگەڵ شیکر دروستکراوەکان و بەسمەلەوەی کە تۆ لە دوو هاوکێشەی کیمیایی کار لێک دەکات دوای کەشەی کیمیایی کار لێک دەکات و پرۆدەکتێک یان بای پرۆدەکتێک دروست دەبێت ئەنەلایسەکەش من بەسمەت لەوەی کە شیکاریەکانە بەعام شیکاریەکان یا شیکردنەوەکە مانیفاکتەرز نیدز فۆر کۆنسیدرێت وێن سەلێکتن لابۆراتۆری ئیکوپمێنت کۆمەڵێک فاکتەر هەن کە پێویستە ڕەچاو بکرێن بۆ لابۆراتۆری ئیکوپمێنت ئینیشیاڵ سەلێکتن ئەسێسمێنت پێویستە تۆ نرخاندنێک بکەیت بۆ ئیکوپمنتەکانت نرخاندنێک بودجەتینگ بودجەیەکت هەبێ بودجەکە چییە باشە بودجەکە تۆ مەین لابێک دەکەیت یان سایت لابێک دەکەیت دەبێ بودجە خۆت بزانی ئینستڵەیشن ئەن ترینینگ هەروەها لە کات پێویستت بە دامەزراندن و ترینینگ هەیە کارمەندت دەوێت بۆ ترینینگ یان خۆت دەبێت ترینینگی باش دەبێت لابۆراتۆری ئیڤولیوشن ئیڤالویشن مەبەسمان لەوەیە تۆ دەبێ مۆنیتەرت هەبێت تۆ دەبێ ئەو جیازانەی کە چیت پێویستە چ جۆرە یعنی فحوصات چی دەکەی لەوێ مۆنیتەرەکانت چۆنە چۆن سەرکەوتوو دەبی دیکۆمنتیشن مەبەسمان لەوەیە ئەو جیازانەی کە دەیکڕی کە دەیهێنی یعنی لەکوێ دروستکراوە شەریکەکان چ جۆرێکە هەتا دیکۆمنتیشن پرینتەر و لۆگۆ ئەمانش دەگرێتەوە چوی تۆ دەبێ ئەو فەحسی کە دەشیکە دەبێت دیکۆمنت بێت تۆ دەبێ لە سندیکا و لە چی و لە چی شوێنی خۆت هەبێ مۆرت هەبێ لۆگۆی خۆت هەبێ مینتنس ئەن سەرڤیسینگ سیانەکردن و خزمەتکردن ئەو کەسەی کە ئەویشە دەکا یان تۆ لە لابێکدا ئیش دەکە جگە لەوەی کە لەوانەیە زۆر میکانیک نەوێ بەس کۆمەڵێک شتی ئەساسی هەیە پێویستە بیزانێ بۆ منە مایکرۆسکۆپەکە لایتەکەی دەسووتێ یان نیتڵیکە تێک دەچێ یان چی زانێ ئاوە شتێک لە بابەتانەی مەفروزە بیزانی خۆت چاکی بکەیەوە ترەبڵ شۆتینگ مەبەسمان کێشە باوەکانە ئەو کێشە باوانەی کە دروست دەبن لە لابدا بوون ئامێرێکت تێک دەچێت دەشکێ تۆ چی دەکەی؟ مایکرۆسکۆپ چییە؟ مەگنیفای ئۆبجەکت مەیک ئۆبجەکت لوک بیگەر وا دەکات کە ئۆبجەکتەکە یان ئەو تەنەی ئەو مادەیە ئەو تەنەی کە لەسەر سلایدەکە داناوە بە میکرۆسکۆپەکە سەیری دەکەی والی دەکات گەورەتر دەرکەوێ هێڵپ ساینتس ستەدیت ئۆبجەکتس لیڤینگ ثینگس تو سمۆڵ تو سی وت دی نەیکت ئای مەبەسمە لە نەیکت ئای چییە یعنی بەهۆی مایکرۆسکۆپەکەوە بە چاو دەبیندرێ مەبەسمان لەوە نییە کە بمایکرۆسکۆپ نەیکت ئای بە چاوی ڕووتۆ ببیندرێ یعنی مەبەسمان لەوەیە مایکرۆسکۆپەکە بەکاردەهێنرێت بۆ دیراسەکردنی یان بۆ بینینی ئەو بەکتریایە یان ئەو سەبستانسەی کە لەسەر سلایدەکەت داناوە بە مایکرۆسکۆپەکە دەیبینی هاوڕێیان زیاتر ئێمە لایت مایکرۆسکۆپ بەکاردێن هەر لە مێژووی مایکرۆسکۆپیشەوە هەر لایت بەکارێنرا ینی سەرەتا بە لایت دەست پێکرا لایت مایکرۆسکۆپ برن لە کۆتایی سەدەی چواردەدا لە کۆتایی سەدەکانی چواردەدا جانسن هەستەوە بە مجموعەیەك کلوپەلی سادەی دروستکردو مایکرۆسکۆپێکی سادە دروستکردووە ئینجا ڕۆبێرت هووک ئەویشە لە ناوەڕاستی سەدەی پازدەدا هەستاوە بابە دروستکردین اینجا گالیلۆ و مجموعەیەک زانایکە هەستاون بە کەلوپەلی سادە هەستاون بە دروستکردنی ئامێرەکە مایکرۆسکۆپەکە وارو مێژوویەک لەسەرەوەی وەکو ئینترۆدەکشنێک
باشە. ترانسمیشن ئەلکترۆن مایکرۆسکۆپمان هەیە یان زۆر جار بە ئەلکترۆن مایکرۆسکۆپ و ترانسمیشن ئەلکترۆن مایکرۆسکۆپ دەگوترێت چی؟ TMB یان TM TEM باشە. ئەمانە زیاتر ئیش لەسەر ئەوەی دەکەن ئەلکترۆنەکان بینی پارچەیەکی تەنێک ئێجا تەشوبێ ئیش لەسەر ئەوەی دەکات کە ئەلکترۆنەکان چی دەکەن، یعنی ئیش لەسەر ئەلکترۆنەکان دەکات. سکانێک ئەلکترۆن مایکرۆسکۆپمان هەیە، داک فیلد مایکرۆسکۆپمان هەیە، فەیس کۆنتراست مایکرۆسکۆپمان هەیە، لەگە فلۆرەنس مایکرۆسکۆپ، فلۆرەنس مایکرۆسکۆپ بۆ زیاتر ئیش لەسەر مۆلیکولەر دەکا، یعنی ئیش لەسەر جینات DNA دەکا بەیس پێرەکان. بابینە سەر پارتەکانی ئازیزان، ئەمە گوتمان مایکرۆسکۆپ لە چەند پارتێک پێکاتوە، یعنی پارتە سەرەکان دەخوێنە، مە ناچینە نێوەکەی، ئەمە میکانیک نین بڵین ئیش لەسەر نەوەکەی دەکەین و چی لە چی پێکاتوە. بەس عادەتەن دەبێ شتانە بزانی کە ئیشت پێیانە بزانی چییە. بۆ نمونە لێنسەکان، بەشی سەری سەرەوەی لێنسە، ئەمە لێنسەکانە بەکاردێ لە شێوەی تیوبێکی درێژکۆڵەدا بەکارتێ بۆ بینین، یعنی تۆ لەم بەنە ئەو کونەدا سەیری سلایدەکە دەکەی. دوای ئەوە کۆرسمان هەیە، کۆرس ئەدجەستمێنت. کۆرس ئەدجەستمێنت بە خۆت دەزانی ئیشمان لەسەر کردووە لە مایکرۆبایۆلۆجی خوێندوومانە، ئیشمان لەسەر کردووە کە تۆ سەرەتا سلایدەکە دەخێ سەر ستەیجەکەی، ستەیجی مایکرۆسکۆپەکەی بە کۆرسەکە دەیجوڵێنی، بە کۆرس یعنی لارج نۆبەکە دەسوڕێ نزیکی دەکەیەوە تا شتێک دەردەچێ، یعنی شتێکی تەڵەخ پەڵەیەک. دوای ئەوە بە فاینەکە دەسوڕێنی تا وێنەکەت های ڕزۆلیوشن دەبێت، وێنەکەت دەقیقی جوانتر دەبێت. فاین ئەدجەستمێنتمان هەیە، The small knob more than the microscope that bring it the image into focus. ئەها مە بەسمان چی بوو؟ فاین ئەدجەستمێنتەکە مە بەسمان لەوەیە کە تۆ دوای ئەوەی کە بە کۆرسەکەت سۆراند، بە کۆرسەکە شتێکی پەڵەیەکت بۆ دەرچوو، اینجا جوانتر ڕوونی دەکەیەوە بە فاینەکە، یعنی فاینەکە بەعدەی تا وێنەکە دەردەچێ. یەکە لە پارتەکانی تر کە هەمانە ئاماژەی پێکراوە ئارمەکەی چییە؟ The part of the microscope supporting the body tube، یعنی بەشێکی مایکرۆسکۆپەکەیە سەپۆرتیان هەڵگری چییە؟ هەڵگری بادی تیوبەکە، یعنی بادی تیوبەکە من بەسمان لەو تیوبەیە کە لێنسی هەڵگرتووە لەگەڵ ئۆبجێکتیڤەکان، یعنی هەموو بەشەی سەرەوە ئەرمەکە دیارە. بادی تیوب هەیە، ئەها بادی تیوب، the part that hold the eyepiece and the objective lens. هەڵگری چییە؟ هەڵگری لێنسەکەیە لەگەڵ ئۆبجێکتیڤەکان. نۆیز پیسمان هەیە، the part at the bottom of the body tube that hold objective and allow them to be turned. ئەمەیان ئەم پارچەیە ئەم لە شێوەی دەرخۆنەیەکدا، پارچەیەکە لە شێوەی دەرخۆنەیەکدا ئۆبجێکتیڤەکانی پێوەیە، لەگەڵ ئەوەی ئۆبجێکتیڤەکانی هەڵگرتووە اینجا توانای ئەوەشی هەیە بە شێوەیەکی سکەی دەرەجەدار، بە بەسمان دەرەجەدارە کە تۆ ئۆبجێکتیڤەکە دەسوڕێنی کرتەیەکی لێدێ، یعنی کە کرتەکەی لێهات اینجا هەز دەکەی کە چۆتە جێی خۆی هاوڕێن. ئەگەر لە کاتی سوڕانی ئەوەیدا زۆر جار خوێندکارەکان کێشان بوو دروست بوو، لە کاتی سوڕانەکەیدا زۆر بە سەلیمی نای سوڕێنێ، یان بە سەریعی دەی سوڕێنێ، یان بە
بە شێوەیەکی خاو دەیسوڕێنە ناچێتە شوێنی خۆی ناچێتە ئەمە قاعدەیە دەبێت قاعدەکە کرد ترکەکەی لێنەیە ترکەیەک دەکات دێتە سەر قاعدەی خۆی دەستە سەر درەجەی خۆی ئەگەر وانەکە زۆر جار لەسەر کۆندێنسەکە لادەچێت لەسەر ڕووناکیەکان لەسەر سلایدەکە لادەچێت بە شێوەیەکی ینی نیوە دەیبینی زۆر جار کە تۆ سەیری هینەکە دەکەی ماکرۆسکۆپەکە دەکەی لە هینەکەدا تەماشا دەکەی نیوەی ڕووناکە نیوەی تاریکە زانی وەکو مانگە شەو مانگە یعنی وەکو مانگ دەچێت کاتێک کە نیوەی لە دەرەیە یعنی بە شێوەی نیوە مانگێک ئەتوو وەکسەر کە ئەو شتت بینی بە شێوەی ڕووناکیەکەی بە شێوەی نیوە مانگ بوویان سلایدەکە بە شێوەی نیوە مانگ بوو نیوەی تاریک بوو نیوە ڕووناک بوو ئەوە بزانە ئۆبجێکتیڤەکە نەچێتە شوێنی خۆی بۆیە ئەو نۆیز پیسە یان ئەو دەرخۆنەیە لەگەڵ ئەوەی کە هەڵگری ئۆبجێکتیڤەکانە بۆ سوڕاندنیش و لەسەر قاعیدەیەکی دیاریکراو ئۆبجێکتیڤەکان دادنێ هایپەر ئۆبجێکتیڤمان هەیە ئەمەیان زۆر جار 40x-ە لێنز داد مەگنیفاید ئۆبجێکت داد گرەیتست یعنی وا دەکات کە ئەم تەنە یان ئەو ئۆبجێکتە بە شێوەیەکی گەورەتر دەرکەوێ یعنی گەورە بەرزترین پلەی بینینە lower یان scanner objective lens the lens that magnify the object the least amount usually used to find the object ئەمەیان سەرەتا بەکاردێنی یعنی کاتێک کە تۆ سلایدەکە بەکاردێنی سەرەتا بە ئۆبجێکتیڤی سکانەر یان لۆ پاوەر بەکاردێنی باشە ئینجا دەیخێ سەر های پاوەرەکە بەلەمە کە ئێستا بەکارهێنانەکەی جوانتر باز دەکەین میدل پاوەر ئۆبجێکتیڤ The lens that usually magnify the object more than the scanner lens, but less than the high power lens. هاوڕێیان ئەمە های سکانەرە پلەی بەرزە ئەمە پلەی مامناوەندە ئەمە پلەی خوارەوە کەواتە کە تۆ سلایدێک دەخێ سەر مایکرۆسکۆپەکەت سەرەتا مەفروزە بە لۆ پاوەر سکانەر ئیشکەی ئینجا میدڵ پاوەر ئینجا چی ئینجا های پاوەر باشە بەشێکمان هەیە پێی دەگوترێت ستیج The flat part below the objective length where the slide is placed. پارچەیەکی تەختە لە بەشی ژێرەوەی ئۆبجێکتیڤەکان بەکار دەهێنرێت بۆچی بۆ دانانی سلایدەکە. کلیپەکە چییە؟ وەکو دوو جیرەوایە ئاماژەی پێکراوە. بەکار دەهێنرێت بۆ گرتنی سلایدەکە زۆر جار ئەو جیرانە دەکەونە سەر سلایدەکە یان دەکەونە خوار سلایدەکە تۆ پێویستە جیرەکان سلایدەکە و جیرەکان زۆر بە تەرکیزەوە دابمەزرێنی باشە جا بۆ نمونە کە تۆ جیرەکە لە سلایدەکەی نەگرتبێ کەوت بێتە سەرەوەیان خوارەوە زۆر جار لە کاتی بچووکترین بەرکەوتن بە مایکرۆسکۆپەکە سلایدەکە تێک دەست یانێت تۆ ئەو میشەی کردوتە تۆ لە پاوەری کەمەوە بۆ پاوەری بۆ ئۆبجێکتیڤی کەمەوە بۆ ئۆبجێکتیڤی میدڵەکە ئینجا بووهایەکە ئەو میشەت کردووە جۆمێنەکە دانەوە لەبەر خەلەلێکی بەسیت لەبەر غەڵەتێکی بچووک کە کلیپەکە سلایدەکەی نەگرتووە سەر لە نمویشەکە تێک دەچێتەوە وی مەفرۆزە زۆر دیقەت دەیوشتانە یان شوێنی مایکرۆسکۆپەکەت پێویستە شوێنێکی تەخت بێ حتا تەرازو بێ باشترە بۆ ئیشەکەی خۆت دایافرام دە پارت دات کۆنترۆڵ دە ئەماوند ئۆف
light entering the field of view. باشە. دافرەمەکە کۆنترۆڵی بڕی ئەو ڕووناکیە دەکات کە دەچێتە سەر فیلدەکە، کە دەچێتە سەر سلایدەکە. هاوڕێن، کۆمەڵێک یان با بڵێن دوو ڕێخەری ڕووناکی هەیە کار دەکاتە سەر بڕی ئەو ڕووناکیەی کە دەچێتە سەر سلایدەکە، کە دەچێتە سەر کۆندێنسەکە. ڕێخەرەکەیە لە بەیسەکەدا، لە بەشی خوارەوەدا، لە بەیسەکەدایە زیاد و کەمی ڕووناکیەکەی پێدەکەی. ڕێخەری کەشێ ئەو دافرامەیە، ئەو دافرامە ڕێک کۆنترۆڵ ئەو ڕووناکە دەکات، بڕی ئەو ڕووناکە دەکات کە سەر سلایدەکە و سەر فیلدی ڤیوەکە. لایت سۆرسەکە مان باس بۆ گوتمان، لایت سۆرسەکە ئەمەیە کە سەرچاوەی ڕووناکەکەیە لە بەشی خوارەوەی مایکرۆسکۆپەکەدا دەتوانین بڵێین کەوتێتە بن ستەیجەکە و کەوتێتە سەرووی بەیسەکەوە. بەیسەکە چییە؟ بەیسەکە بەشی خوارەوەی مایکرۆسکۆپەکەیە. The light microscope always carry with two hands. هەمها وە گوتمان لە مایکرۆبایۆلۆجی زۆر جوان لە بەرچاومان کردمان ئەمەلیەکە هەڵگرتنەکەی و بەکارهێنانەکەی. هەموو جار تۆ بە هەردوو دەستەکان هەڵگێگری، only use lens paper for cleaning. هەموو جارێک تۆ پەیپەری خۆی هەیە، لێنس پەیپەری پێدەڵێن، بەکاری دێنی بۆ خاوێنکردنەوەی چاوەکان. بۆچی بە پەیپەر؟ لەوانەیە تۆ کۆمەڵێک شتیکە بەکاربێنی ببێتە هۆی ڕوشاندن و تەڵخ کردنی لێنسەکە یان شوشەی سەرەوەی. Don't force knob. زۆر سەخت لە نۆبەکان مەکە. ها گوتمان نۆبەکە ویکە بای دەدەی کۆرسو فاینەکە. زۆر جار کە تۆ زیاد بای دەدەی و زەختی لێ دەکەی، لەوانەیە سلایدەکە چوو بێتە سەر سلایدەکە، تۆش هەر دەیسوڕێنی زەختی لێ دەکەی، دەبێت تۆ شکاندنی سلایدەکە و دواجارش تێکچوونی ئۆبجەکتیڤەکە. Always store covered. هەروەها بەردەوام دادنا بۆ لە سەعاتێک زیاتر بوو ئیشت پێی نەبوو یان هەڵت گرتەوە و ئیشت پێی نەما. باشە، کەڤەری دەیخەیە سەرەوە. کەڤەرە هاوڕێیان سوودێکی زۆری هەیە. بۆ نمونە زۆر جار هەرچی ئامێری کارەباییە بە چی بە شێ تێک دەچێ، بە مۆیسچە تێک دەچێ، دەبێتە هۆی ژەنگهێنان و دەبێتە هۆی کار لێکردنی لەگەڵ چینی دەرەوە، زیاتر بەشە کارەبایەتەکانی خەریتەکەت و ئەو شانەی کەواتە تۆ دەبێت نابێ بێڵی بێی شێوەیەک شێی بەرکەوێ، بۆیە تۆ بە کەڤەردای دەپۆشی. هاوڕێیان، یەکە لەو بابەتانەی کە حەزم کرد بیزانن چەند جارەی گەورەکردنەکەیەتی. بۆ نمونە تۆ گەورەکردنەکە لەکوێوە دەست پێ دەکات؟ بۆ نمونە لێنسی سەرەوە، ها تیوبی کە سەیری دەکەی، اینجا ئۆبجێکتیڤەکانە، لێنسی سەرەوە بەردەوام دەئێکسە. باشە، اینجا ئۆبجێکتیڤەکانیش یعنی لێنسەکە دە جار گەورەکردنی هەیە، لێنسەکانیش دەگۆڕێ. بۆ نمونە سکانینگ کە لە هەمویان کەمترە بینینەکەی، 4x، لۆ پاوەرەکە 10x، های پاوەرەکە 40x. ئەمە های پاوەرەکە ئاخر مەرحەلەیە بەکاری دێنین. زۆر جار بە دوو ئۆبجێکتیڤیش دەکەین، بە دوو پاوەریش دەکەین، بە لۆ پاوەر و بە های پاوەر. زۆر جار سکانەکە بەکارداێنین بەسەر بیزانە. یعنی چی؟ ئەگەر لۆ پاوەر بەکاربێنم ئەو ئۆبجێکتیڤەکە دەیە، لێنسەکەش دەیە، کەواتە دە زەربی دەکاتە 100. ئەگەر هایەکەش بەکاربێنم، هایەکە مەبەسمان ئۆبجێکتیڤەکە 40 40x-ە. لەگەڵ 10x-ی لێنسەکەی دەبێتە چەند؟ 40 زەربی دە دەبێتە 400. مەبەسمان ئەلەوەیە لە خوشتەیە، کەواتە ئەمە گەورەکردنە. تۆتاڵ ماگنیفیکەیشن مەبەسمان کۆی گشتی گەورەکراوە، کۆی گشتی گەورەکراوە، 40 100 400.
focusing specimen always start with the scanning object. ما بس من وقلت من سرتا بسكانينج بمرحلة يقدس بيدك you will be able to see something on this setting that one index should be bindri لو هنا ده use the course knob to focus قلت من سرتا با course knob بسكانينج انجا با course knob بوچی بو بینینی خاله بو بینینی پلاکه یعنی پلا یک شتی که وادی بینی زور دقیق شتی که نبینی نزنی چیه اینجا چی بکردنی؟ Fine Adjustment Knob Fine Adjustment Knob چیه؟ اما یعنی لکورسه که گوت من خفیفتره باشه بو بورون کرنوی بینه که به هیچ شبه که نتوانی تو لا های پاور رو دست بکی یعنی تو دبی لو پاور رو دست بکی Don't use stage clip نتوانی هر کلیپ کام بکار بینی Try moving the slide around until you find something به هیچ شبه که با سوراندنی سلاید که باشن یعنی ستیج که کلیپ که بکار رانی بس با خود با کنترل ستیج که در سورانی با بینینی هندک شد بس ها برایم پیش سوراندنی ستیج که و پیش دانه نمشته تو ده به سلاید که داد نه طبعا سلاید که تو بکتریایی که لسر کروی که لسر شوی سپوتی که لسری سپوت که بخسر کندنسی روناکی که بخسر کندنس که بوی زور جار پیویز بوی نکنی بزن روناکی که چقی روناکی که باکوی تسر سپوت که دتوانی بس ایش با پاور اکب کن لبر با فاین اکب کن چونک اگر ایش با فاین اکب با کورس اکش بکن ایش با کورس اکش بکن پیش فاین اکب یعنی ایش با کورس بکن که اما دلیل بس ایش با فاین بکره نه به بیش شبه ایش با کورس بکره چون که اگر ایش با کورس بکی اگر ایه زیادتر کوره که این سلاید که برز بیتو و بیتو هشکانی سلاید که You think the high power Your slide must be focused on low power before attempting this last step. Og basman kert. Click the noise space to the longest objective. Ayo vagut man na be sheveki bo bakar henani high power ka ijba ijba korsaka bakre labar avoid the beta. Crack the slide or the lens. لانه ببیت هوش کنی. آها لنس که. گفتم لنس که. پارچه شوشه کی درچوا قوقزا. اگریه آو پارچه قوقزا لنس بشکه یان سلاید که بشکه. یان بروشه. باشه. یکی لخاله کنی کمان بویزور. کات رج نکنی وا یکی گله هنگا و کانی که من دروینگه دروینگ سپسمن use pencil you can erase and shade areas تو هر سلاید دکه بکار دینی پیوسته لیبلی بکی بچی جوره کچیه شونه کچیه مثلا او امیبایا امیبا نو که لچوی نوکلیس که لچوی سیال ممبرینی لچوی باشه لگل با پاوری چند اوینه بیندراو باشه کلین لپکی تو لیشکه تابوی یان دست پیدکی به ایشکت باشه چونکو میکروسکوپ که سر تا ایشو که تا ایشکه ده به هر دو جار خواهیم بکره تاوا ستار میکروسکوپ ده سکانینگ ابجکتیف پلیس اینجا که تو لی بویو لی ایشکه تو خواهیمت کرده و میکروسکوپ که ده خیلی و سر ابجکتیفی اولین جاری که پیده گتره سکانینگ ابجکتیف گفت من لهمویان پاوری کمتره پاوری بینین وارپ کاردز and cover microscope هر وها
وار بکە یان ئەو وارەی کە لەسەری ئەهینیەتی کەڤرەکەی دەخێ سەری وارەکە دەخێوە سەر کەڤرەکە واری خۆی کارەبایەتەکەی چی لە دەکەی قەدی دەکەی و دەخێو سەر ماکرۆسکۆپەکە ئینجا کەڤرەکەی دەخێ سەر ئینجا زۆر جار وارێکش هەیە یان بڵێین چیە جیرەیەک هەیە دەخێ سەر کەڤرەکەش دەبڵ چێک یو مێک شووە یو دیدنت لیڤ ئە سلاید دەبێت دووبارە و سێبارە چێکی ئەوی بکەی بزان هیچ سلایدێکم لەسەر مایکرۆسکۆپەکە بەجێ نەهێشتووە چونکە ئەگەر سلاید بەجێ بێڵی تووشی مشکلێ دەبێت لە ڕووی تەکنیکیەوە لە ڕووی میکانیکیەوە هینەکە مایکرۆسکۆپەکە گەری هەیە با بدرێ یان سوور هێندرە هینەکان نۆبەکانی یان زۆر زار لە ڕووی تەندروستیشەوە بازن تۆ ئەو سامپڵە لەوانەیە بە پاتۆجینیکێک بێ لەسەر بەجێهێشتووە لە کاتێک کەدا کەسێک کە دەستە دەستی پێ دەکەن نازانی مۆزوعە کەسی لە کاتێکدا پاتۆجینەکە بڵاو بۆتەوە ئەسنای جوڵان و هاتون و بردندە پلیس مایکرۆسکۆپین دەیە دیزاینت لۆکیشن دوایی مایکرۆسکۆپەکە دەخێ شوێنەکە دیزاینت کردووە دەخێ لۆکەرەکە عادەتەن ئەو شوێنەی مایکرۆسکۆپەکە پێویستە شوێنێکی تەختە بێت چونکە تەختە زیاتر یعنی هینی تێدا نیە شەی تێدا نیە وەک لە ئاسنەکان ئەلمینیوم و ئاسنەکان ترەبڵ شوتینگمان هەیە ئەوانەی کە ئەو زەرە دوو زیانانەی کە تووشی دەبێت باشە ئەو کەشناڵی مەی یو مەی هاف ترەبڵ وت وۆرکینگ یور مایکرۆسکۆپ هێر ئار سەمسینگ کۆمن پرۆبلم ئەن سۆلیوشن کۆمەڵێک پرۆبلم و کۆمەڵێک کێشەی باومان هەیە کە زۆر جار لە ئامێرەکاندا دوشمان دەبێت زیاتر لە مایکرۆسکۆپ ئیمیج ئیز تو داک ئیمیجەکە زۆر تاریکە یعنی ڕسمەکە بینینەکە زۆر تاریکە ئەجەبدا دافرا مێک شوە یو لایت ئیس ئۆن دافرامەکە ڕێک بخە و دڵنیا بۆ لۆی کە لایتەکەیش دەکات کە لایتە گوتمان ژێری ژێرەوەی لە بەیسەکە ڕێخەرێک هەیە ڕووناکەکەی پێ تەنزیم دەکرێت دڵنیا بە لەوەی کە زۆر کەم نەبووە چونکە دەگە زۆر کەم بۆ گۆی لایتەکە سوتابێ ماشیان زۆر جار لایتەکەیش ناکە سوتاوە There is a spot in my viewing field even I know I move the slide and the spot stay the same place زۆر جار سپۆتێک یعنی خاڵێکی ناشاس یعنی نابا و دروست دەبێت ناجۆ دروست دەبێت هیچی پێ نابینی نازانی جا خۆ ئەمە چییە لە ژێر سلایدەکە دوجار بۆ دەردەکەوێت کە ئەو پەڵەیە بە چاوی لێنسەکەوێ بۆیە پێویستە لە پێش ئیشکردن و دوای ئیشکردن لێنسەکان خاهم بکرێتەوە لەوانەیە تۆز بێ The spot may be dust I can't see anything under light power Remember the step if you can't focus under scanning and then low power you won't be able to focus anything under high power باشا ألو دا مسمى تشي هاوريان كتو هيتش تبدي نكر لا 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 دو باوري بيشتر لا سكانينغ ولا لو باوركا لا ميتل باوركا باشا مەبەست مان لە سکانینگ یانی لۆ پاورەکەیە یانی دابەش بوو بەسەر سێ جۆردا تۆ بۆ خۆت بیزانە بەشی یەکەم کە پاوەری زۆر کەمە پێی دەوترێت سکانی یان لۆ ئەوە دیکەشیان ناوەڕاستە میدڵەکەیە ئاخرشتیشیان های پاورەکەیە زۆر جار بە میدڵ پاورەکە دەوترێت لۆ پاور بە خوارترین پاوەرش دەوترێت سکانی باشە کە تۆ هیچ نەبینی لە لە سکانینگ و لۆ پاور یان لە میدل پاور ناتوانی ڕاستەوخۆ بگۆڕی بۆ های پاور پێویستە تۆ بگەڕێوە قۆناغەکانی سەرەتا وەکو باسمان کرد زۆر جار بە شێوەی نیوەمانگێک دەبیندرێ ئەمەشیان ئاماژەیە بۆی کە ئۆبجەکتیڤەکە نەچۆتە شوێنی خۆی پێویستە چێک What's my power? ئەو پاورەی من ئیشی پێ دەکەم چییە؟ Calculate the power of magnify multiply the power of the ocular lens by the power of the objective
يعني تو او باوري كل اوبجيكتيف قد نسراوا زربي شي دكي زربي او باوري دكي كل لينس كذا هي سيري كوي كوا نظر دكا وتمان لينس كا عادة د اكس باش اوبجيكتيف كانش دغور اوبجيكتيف ام اخر هاي باورا تشلا وتمان د زربي تشلا كات 400 اوشان بها ما شيوه اوبجكتيف اكي چنده و اللينس اكي چنده زر بيده كي و باور بو درچه باشا امشان هل بها ما يعني زور جار دتواني هل لرقاي اميكا زور جار دتواني هل لرقاي ام خطي خواره و اسما بلورينجا او خطا شينا دتواني زور جار الرقم كي لسرني دتواني بس بو بلورينجا بزاني جا خوما تشاند اكسا بون منا سوركا اماني خواره و سوركا الهمويان باوري كمترا دا اكسا كواتا سور اگر جمارش لسر نبو هر حفو اتشوار اكسا اگر شین جمارش لسر نبو هر چل اکسا اگر زردک جمارش لسر نبو هر ده اکسا به همان شوا گریکش صد اکسا اما شان کم بلیک نشانه لسری بو امنا پریچه یا نمریکال پریچه اما او پوین شست و پینزه کنو بس من لوایا تیره بینایی که ایتی تیره بینایی ابجکتی بکه اما شان ما بس من لوینانا achromatic and apochromatic objective correction ما بس ما لو هندق لا achromatic كان يعني achromatic كان بعاميان ايش ب ب دو تشيك دكا ايش ده سر دو تشيك دكا سورو شين بلام apochromatic كان ايش ده سر سي تشيك دكا سورو شينو صوص اما جوري objective كان اما شان هر وکو پخته باس هاوریان با تندلیم و دوباره اما دیشن وکو ریکه باس با تن باز دکم وکو پیدا چونه و یک اما چیه آی پیس یعن اوکولر یعن لینس باشا اما شان ریولوینگیش پیدلین یعن پیشی دیگوته نویس پیس باشا اما اوبجکتیو کانی پی ویا سه دانه بو چوار جانه اوبجکتیو پی ویا اما یان کارسکا یان لایت انتنسیتی ریگولر اما یان ریگولر یان رخری لایت اکا دکات اما شان دو نوبکا یا نوبکا چیه کارس فوکس و فاین فوکس گوت ما سرتا سرتا ايش با كورسكا دكي اما شان بيسكا اما شان مينيكال ستيج نوبا كيا مينيكال ستيج نوب اما يان مطمئن كنترول ستيج اكا دكا دي سوراني بار شوى دوريدا اما يان زور جار بكار دي هندري بون منا بوچي بكار دي هندري يعني بدو شوى دا سورندري بشوي زگزاكي دبتواني بشوي بون منا فحسي كي يورينت بوده تو ده به شیوه که زیگزاگ سری فحصه که از سری میزه کب که سری و نگه سری سپیس می نگب که نگ به شیوه که راست بیو بچی یا سرو بچی یا ده به بیو بچی سرو خوارش کنه به شیوه که زیگزاگی باشن ستیجه که لاب لامپا که چیه کندنسه که چیه کندنسه که باشن که واته گوت من مایکروسکوپ به هر دو دست هلی دگری دست یکت به ارمکه و ده بید دست یکشتا به بیسکه و ده بید باشا اینجا دای دینه لشوینه که تخت شوینه که بید که مکروسکوبه که سلامت بید و همیش سلایده که به شوه یکی جگیر بوسته اینجا که سلایده اینجا چی دکم خواهن کرنه و دکم افو سرطا بلاک که بکردم اینجا خواهن کرنه و که بکردم اوبجکتیف کن و لینتا که خواهن دکم و اینجا
سەرێکی لێنسەکە دەکەم بزانم لێنسەکە یان ئۆبجکتیڤەکان لە شوێنی خۆیانن یان کۆندێکسەکە ڕووناکیەکەی باشە باشە ئینجا هەموو ئەوانە چێکردە ئینە سلایدەکە دەخەم سلایدەکە دەخەمە سەر ستەیجەکە و بە کلیپەکە دەیگرم دەستان خۆش بێ بە هیوای تێگەشتنێکی باشە پرسیارەکەتان بوو لە کۆمنت جوابتان دەدەمەوە کۆمەڵێک ڤیدۆش دادەنێم لینکی ڤیدیۆ دادەنێم دەتوانێت جوان سەیری کەن و بیخوێننەوە مایکرۆسکۆپ دەرسێکی یعنی ئیکوپمنتێکی زۆر باوە دەبێت زۆر تەرکیزکەن بزانێت بەشەکانی چییە چۆنیشی پێدەکرێت تەکنیکەکەی هاوڕێن تەکنیکەکەی زۆر مهمە اینجا با پێت بڵێم مایکرۆسکۆپ بەوە نییە بڵێ ئەو فلان کەس زۆری خوێندووە و زۆر ئیشی لەسەر کردووە بڕوا بکە یعنی وەکو یاریەکی زۆر هینوایە کەسێک تەکنیکی زۆر جوانە زۆر جوان شتەکان دەبینێتەوە تەرکیزی زۆر جوانترە ئینشاءەڵا ئەو کاتەژی کە داواممان کرد لە کەمپەس هەشتەکان جوانتر ڕوون دەبێ چ پرسیارێکتان هەبوو لە خزمەتتای بە هیوای سەرکە